گەڕەکێکی شارەدەی دیانە لە ناوەندی شارۆچکەی سۆران. لێرە کریستیان و مسلمانەکان پێکەوە دەژین. سەنتەری ڕۆشنبیری دیانە تایبەتە بە چالاکیە ڕۆشنبیری و وەرزشیەکانی کریستیانەکان. ڕیڤان چالاکێکی کریستیانەکانە و باس لە پەیوەندی و هاوبەشی ڕابردوو ئێستای مسلمانان و کریستیانەکان دەکات. چۆن ئاشوریە کوردێک ئەنفال کراوە، بۆ شۆڕشێک شەهید کراوە، بۆ کێشەیەکی سیاسی لەوانەیە زیندە بەچاڵ کرابێ، ون کرابێ، ئێستاش دڵنیام وایە، چونکە دەبینین دام و دەستگاکانی ئێستا بە تایبەتی ئیدارەی سەربەخۆی سۆران ڕۆڵێکی گەورەی هەیە. ڕۆڵ دەدات بە ڕۆڵی ئاشووری و کریستیانەکان کە ببنە ڕابەرایەتی لە بەڕێوەبەرایەتیەکان. لێرە جیاوازی ئاین نەک نەبۆتە گرفت، بەڵکو بۆتە هەوێنی پێکەوە ژیانێک کە دانیشتوانەکەی وەک کەسوکاری یەکتری مامەڵە دەکەن. 6 ساڵ زەبی ئەمە لێرەینە لەگەڵ مەسیحیانە، وەکو برایە ژیانە، هیچ مشکلمان نەبووە. ئەوان مەسیحی بوون، ئەمە ئیسلام بوون، ئەوان دینی خوان، ئەمە دینی خوان، بەس بۆچی دیکە ئەمە هەر برا بوونە. مناسەباتی یەکدرین کردیە، تازێکیان هەبووە، جێژنیان هەبووە، نەخۆشیان هەبووە، ئیشەچیان بەمە بووە، لۆمان کردینە. ئەوان ئیشەچیان ئەمە ئیشەکن بەمان بووە، ئەوان لۆمان کردیە. وەکو برایە پێکەوە ژیانە، ئەوە جیرانی منە مەسیحیە، ئەوە جیرانی منە مەسیحیە، ئەوەش لێرە جیرانی منە مەسیحیە. زیاتر لە 200 خێزانی کریستیان لە شارە دیدیانە و گوندەکانی هاودیان و بێدیان لە سنووری ئیداری سەربەخۆی سۆران نزیکەی 200 لە پاڵ مسلمانانی ناوچەکە بێ ئاریشە دەژین و هەردوو لە بەشداری خۆشی و ناخۆشیەکانی یەکتر دەکەن. تەیفور محەمەد، کوردستان، 24 دەڤەری سۆران.